خوێندکاران و بەشێک لە مامۆستایانی ناو شاری سلێمانی ڕۆژێکی پڕ لە دوودڵیان دەست پێکرد، چونکە لە هەندێک شوێن دەوام و لەسەر شەقامیش ڕێپێوانێکی گەورە هەبوو. ناڕەزای مامۆستایان لە هەموو ڕۆژەکانی دیکە جیاوازتر و بەجۆشتر بوو. ئەمجارە دژی بڕیاری پەروەردەی سلێمانی و وەزارەتی پەروەردە ڕێپێوانێکی گەورەیان بەڕێخست و ڕەتیان کردەوە دەوام بکەن تا داواکاریەکانیان جێبەجێ نەکرێ. بە هیچ وەرێ باوەریان بە حکوومەتی هەرێمی کوردستان نەماوە، بەدرۆ دەلەسەکانیان بە پرتوفیاڵەکانیان هەموو ڕێژە فریومانێن. ئێستا ئێمە لێرەوە بە کاتی سوورەوە هاتوینەتە بەردەم نووسینگەی پەرلەمانی عێراق، هاوارمان بۆ هێناون بێت بە هاوارمانەوە. تکایە برسیمانە، تکایە بێئومێد بووین لە حکوومەتی هەرێمی کوردستان، ئەما چاوسێننەوە، برسیمان دەکەن. پێیان دەڵێن ئێمە ئاژاوە چینین، بەڵکو ئێمە مشوخۆری ئەم میلەتەین. ئێمە ئەمانەیە پرۆسەی خوێندن بە پرۆسەیەکی هەقارێکی سەرکەوتووا بڕوا، نەک پرۆسەیەکی فەشەل و دواکەوتوو بێ. ئەمە وڵامی سلێمانیە. لە ڕێپێوانەکەی مامۆستایاندا بەشێک لە خوێندکاران کە جلوبەرگی قوتابخانەیان پۆشی بوو لەگەڵ کەسوکاریان بەشداریان کردبوو. ئەوان پشتیوانی خۆیان بۆ مامۆستا ناڕازیەکان دەربڕی. ساڵانی پێش و چۆن هەموو ساڵە بە حەماسەوە ڕۆیشوین، بە حەماس و خۆم حازر بە دوو ڕۆیشتم تر دوای هەروە بە جانداگۆ نردومیانە بوو، ئەنی هیچ شتێکی وایتیانە بە مەکتەب چۆڵ و هۆڵ. سەرەتا مامۆستایان لە بەردەم بینای پەروەردەی ڕۆژئاوا گرت بوونەوە، دواتر بە ڕێپێوان بەرەو نووسینگەی پەرلەمانی عێراق لە سلێمانی ڕۆشتن و لەوێ جێگری سەرۆکی پەرلەمانی عێراق و ژمارەیەک لە پەرلەمانتاران چوون بە دەمیانەوە. جێگری سەرۆکی پەرلەمانی عێراق بە لێدوانێک پشتگیری داواکاری مامۆستایان و فەرمانبەرانی هەرێمی کوردستانی کرد. خۆ کەس کەسی نەکوشتووە لەسەر ئەمە. یاسایەک هەیە ئەڵێ 550,000 بەرمیل نەوتم بەرێ پارەکە تێمێ، 550,000 بەرمیلەکەی نایتێ، پارەکە و نایەتێ. ئێمەش ئەم ڕێگایش کە بین ئیشەکەین، خۆ دانانیشین دە سەوسان ساڵێکی تریش و دوو ساڵی تریش هەر سەیری ئەم حاڵەتە بکەین. ئەم ڕێگایش کە بین ئەگەر بەش ناکە وەرم بڵێن بەش ناکە، ئەگەر لێکترازانە لێکترازانیان ناوێ فەرمووەرن ئەوە جێبەجێکەنەوە خەڵکە پێویستی بە پارەیە. لە هەندێک خوێندنگەی سلێمانی مامۆستا و بەڕێوەبەران چوونە دەوام و ژمارەیەکی کەمی خوێندکارانی چوونەوە بۆ ئەو خوێندنگەیانەی مامۆستاکانیان چوبوونە دەوام. ئێمە لەسەر ئەو بڕیاری جنابی هاتوونێتەوە دەرگای قوتابخانەمان کردووەتەوە و لەگەڵ مامۆستا بەڕێزەکانە مشاوەرە گفتوگۆکەین بۆ چۆنێتی دەوامکردن و نەکردنی. تا چەند قوتابیان هاتوونەتەوە بۆ قوتابخانە؟ بەڵێ، بەیانی قوتابیان هاتبوونەوە، بەڵام لەبەرەوە عەرزم کردی یەکەم ڕۆژە پێویستە ئێمە لەگەڵ مامۆستایان کۆبینەوە و مشاوەڕەی خۆمان بکەین، بۆیە بە قوتابیان و کەسوکاریان جاجارە نێنەوە تا ئەو ئاگاداران نەکەینەوە. هەرچەندە پێشتر دوو جار وەزیری پەروەردە و بەرپرسانی پەروەردەی سلێمانی داوایان لە حیزبەکان کرد کە فشار بخەنە سەر مامۆستایان تا بچنەوە سەر دەوامی ڕۆژانەیان، بەڵام بە ڕێپێوانەکەی ئەمڕۆ مامۆستایان پەیامی ئەوەیان گەیاند کە ملکەچی هیچ بڕیار و فشارێکی حیزبی نابن و سوور دەبن لەسەر ئەو داواکاریانەی نزیکەی دوو مانگا دەیڵێنەوە. ژاڵە محەممەد ئەنارتی، سلێمانی.